پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە ئوبەی کوڕی کەعب ئەفەرمێ ئەفەرمێ ئەی ئوبەی کوڕی کەعب ئەتەدری أي آية أعظم آية في القرآن؟ فەرمێ ئوبەی کوڕی کەعب ئەزانی کام ئایەتە گەورەترین ئایەتی قورئانە؟ ئوبەی فەرمێ الله لا إله إلا هو الحي القيوم. آية الكرسي. فرمي آية الكرسي قورترين آيات قرآن. رسول الله صلى الله عليه وسلم بي فرمي إنك ليهينك العلم. علماء دو تفسير بو لفظي رسول الله كان صلى الله عليه وسلم. عندي كان لين لا يهينك العلم يعني داواك على الله جل جلاله فيربوني زانستي لسر آسان كان لبروي طالبيتي. وهندێکی تری ئەڵێن نەخێر مەبەستی ئەوە بووە کە بەڕاستی ئوبەی کوڕی کەعب پیاوێکە لە قورئان تێگەشتووە، دیراسەی کردووە لە ناو 6666 ئاەتە وتی ئاەت الکورسی بێ ئەوەی کەسیش پێی وتبێ، گەورەترین ئاەتی قورئانە. یعنی ئەو حەقەی دۆزیوەتەوە. آية الكرسي إنسان بارزة لجن وشياطين. أبو أيوب أنصاري فرمي رسول الله صلى الله عليه وسلم هندك خرماي زەکاتی پێدا بووم لای خۆم هەڵیگرم لە جێگایەکی شایستەیە. جێگاکە پێوترێت سەهوە لە حەدیثەکە هاتووە. سەهوە شوێنێکە وەکو مەخزەنێکی لێکرێ لە ژێر عەرزە لە نزیک ماڵی خۆت، سەرێکی بچکۆلەی بۆ کرێ وەکو کوخێک و بچیتە ناوی و ئیگنا لە ناوە فراوانە، بۆ ئەو خورمایە تێک نەچێت لەویا هەڵیان گرتووە. ئەوسا هەر وەکو چۆن ئێستاش هەنێ جوتیاری خۆمان هەنار و ترێ ئەو بابەتانە ئاوا لە ژێر عەرزا لە قوڕاڵە گرێت دوایی یێنێتەوە دەرەوەی چی لێ نهات. جا وەکو چیش پیشانیە فکرەیەکی زۆر تازە و مهموانە. بەس ئەبوو ئەیوبی ئەنساری 1400 ساڵ لەمە پێشەوەی کردووە، تازە نییە شتەکە. فەرمنیش ئەو خورمایەم لە شوێنێکی وایە هەڵگرتبوو شاردبوومەوە تا وەکو کاتی دابەشکردنی بێ رسول الله صلی الله علیه وسلم دابەشیکا بەسەر فەقیر وەژارە. أفرمي وكانت تأتيني الغول، فرمي غول كانش بيم فير بوبون هاتن بو خرما. غول بريتيا للنيريني جنوكا كزياتر لقراخ شارو لدشتو بيابانو سررقاكانا أجي بيوتري غول. لرواياتي ترى هاتو على قرتم يكا لغول كان كهاو دستيم قرت سەیرەکەم دەستی لە سمی ئاژەڵە چێ، یعنی پەنجەی نی، ئەڵێ حافیری هەبوو پەنجەی نەبوو، بەڵام شەکڵ و شێوەیە فەرمێ لە شێوەی ئینسانە. جا بۆ ئەیوبە فەرمێ ئەو غولە ئەهات، غولیش نێرینەی جنە. لە حەدیثێکە هاتووە هەرچەنە ضعیفە، مێینەکەی پێوترێ ثعلە، ثعلە بنا ثعلە هەرەوەنە، بەڵام هەر عەرەب بە مێینەی غولەڵێ ثعلە خۆی. لە حەدیثێکیش هاتووە، حەدیثەکە صحیح نییە. ئەم غولە ئەبۆ شێوە لە شوێنە چۆڵەوانیەکانە زەفەر بە خەڵکە بە ناتوانێ ئەزێتی بە، بەستوانێت بیشڵەژێنێ بیپەشۆکێنێ سەری لێ تێک بدە، بۆی بە ئەو سەر لێ تێکدان و پەشۆکان و شڵەژانە شتێکی لێ بدزێ. باشە ئەبوو ئەیوبە فەرمێ ئەم غولە هاو ویستی لە خورماکە بەرێ، لێ خواردو لێ بر، منیش گرتم تم بەخوات بەم بۆ لای پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. فەرمێ زۆر پاڕایەوە وتی برسیمە و خەریکە تیاچموانە، منیش لێی گەڕام بەیانی چووم بۆ لای رسول الله صلی الله عليه وسلم، پێی وتم ئەی ئەبوو ئەیوب ئەو کابرایی ئەم شەو گرتێ چی کرد؟ وتم پێغەمبەری خوا صلی الله عليه وسلم زۆر تکای کرد و ڕجای کرد و پاڕایەوە، منیش بەرمە. فەرمی ئەگەر ئەم شەو هاتەوە پێی بڵێ استجب لرسول الله صلى الله عليه وسلم، پێی بڵێ وەڵامی رسول الله بەرەوە صلى الله عليه وسلم. فەرمێ منیش بۆی دانیشتم زانیمیەتەوە هاتەوە گرتمەوە وتم استجب لرسول الله صلى الله عليه وسلم، يعني چی؟ يعني باوەڕ بێنەوە پێغەمبەری خوا صلى الله عليه وسلم. استجب يعني دینەکەی لێ وەرگرە قبوڵی کە. ئەمەش معنای چی تیایە؟ معنای ئەوەیە جنەکان هەمویان ئەزانن رسول الله صلى الله عليه وسلم نێردراوە بە ئیسلام و بە حەق، بە قبوڵی کەن. ئەفەرمێ ئەویش خۆی ڕاپسکان و دەستی کرد بە پاڕانەوە بەرمدا بۆ بەیانی رسول الله صلی الله عليه وسلم لێ پرسێتەوە، فەرمێ ئەم شەویش دێتەوە هەمان شتی پێ بڵێ. شەوی سێم کە دێتەوە ئیگرێ. ئەڵێ بەخوا بەرێ نایەمەوە بم بۆ لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. ئەفەرمێ بەرم با شتێکە فێرەکەم، ئیتر ئێمە ناتوانین نزیکی ماڵ و سەروەت و سامانی تۆ بکەوین و دزی لێ بکەین. فەرمێ چییە؟ ئاەت الکرسی فێرەکە. بەیانی کاچێ بۆ لای رسول الله صلی الله عليه وسلم بۆ یەگەڕێتەوە، رسول الله صلی الله عليه وسلم فەرمێ ئەو درۆزنە ڕاستی کردووە. ئاەت الکرسی هەموو جۆرەکانی جن و شیاطین لە ئینسان دوورەخاتەوە.